دوای ئەوەی تەواوی ناوچەکانی ژێر دەستی تیرۆرستانی داعش لە سنووری پارێزگای نەینەوا کۆنترۆڵ کرایەوە، نزیکەی 3000 ژن و منداڵ و کەسوکاری تیرۆرستانی داعش خۆیان ڕادەستی هێزە ئەمنییەکان کرد. ئەو کچ و ژن و مناڵانەی تیرۆرستانی داعش لە ماوەی سێ مانگی ڕابردوو هەر چەند ڕۆژێک لە شوێنێک نیشتەجێ دەکرێن. تا ئێستا نە لە کەمپەکان نە لە شار و شارۆچکان هاوڵاتیان ڕێگە نادەن کچ و ژن و مناڵەکانی تیرۆرستانی داعش لە ناوچەکانیان نیشتەجێ بکرێن. عوائل داعش حاليا لا تعود الى اماكن سكناها هناك تريث في هذا الجانب. خێزانەکانی داعش ناتوانن بگەڕێنەوە سەر ماڵەکانیان و ناتوانین لە کەمپەکانیش ڕایانبگرین. ئەمە چوارەمین جارە لە کەمپەکان دەیانگوازینەوە، بۆ هەر شوێنێک دەیانگوازینەوە لەلایەن خەڵکی ناوچەکە قبوڵ ناکرێن و هێرشیان دەکرێتە سەر. لە ڕاستیدا ئەو خێزانانە کێشەی زۆریان بۆ ئیدارەی موسڵ دروستکردووە. ژمارەشیان نزیکەی 3000 کەسن، پێویستە شوێنێکی تایبەتیان بۆ دروست بکرێت و دوور لە شار و شاروچکەکان بێت. ڕێکخراوەکانی مافی مرۆڤ دەڵێن، داوایان لایەنی پەیوەندیدار کردووە بۆ ئەوەی کێشەی عەشایری دروست نەبێت لە شارەکەیان، کەسوکارەکانی تیرۆرستانی داعش لە ناوچەیەکی دووری شار و شارۆچکان شوێنێکیان بۆ دروست بکەن. کە مونەزەمە مافی مروڤ جیهانی نیۆدەولەتی ئەڤە تەڵەبێ مەیە لە حکوومەتی عێراقی ئەڤان دانن جێگەیەکی بلا دیری ملەتی مخەیەمێکی بۆوان چێکەن ناو خەڵکی زۆر مشکلە مەسەلەن یەک کورە یاتی کوشتێ ناوەدی دەبیتە مشکلە ئەوانش بەشەرن ئینسانیەت ئێمە کە مونەزەمە مافی مروڤن ئێمە دڤێن حەقێوان ئەودی نەبێت یان ئەوان چی زەمبیان هەیە مەسەلەن بابی داعشە برای داعشە کوڕی ئەوان زەمبیان نییە بەس چیە بلا دیری ئێمە مقترح ئێمە دیری محافظەی بن تقریبا چەند کیلۆمەترێک دیری عالەمی بن و مخەیەمێکی بوان تایبەت چێکە. لە ماوەی سێ مانگی ڕابردوو 2907 کەس لە کەسوکاری تیرۆرستانی داعش خۆیان ڕادەستی هێزە ئەمنییەکان کردووە، لەو ژمارەیەش 1304 کەسیان بیانین. کوردسات نیوز زانیوێتی، بڕیاریشە پێش هاتنی وەرزی سەرما، حکومەتی ناوەند کەمپێکی تایبەت بۆ ئەو کەسوکارانەی تیرۆرستانی داعش لە باکوری شاری موسڵ لە نزیک قەزای تلکێف بۆیان بکاتەوە. گەیلان بۆتانی، کوردسات نیوز، موسڵ.